سڵاوتان لێبێت لە ناوەڕاستی مانکی بەهارداین و چیای ئەزمەر سپی پۆش بووە لە دوێنێەوە شەپۆلێکی بارانبارین ڕووی لا سنووری پارێزگای سلێمانی کرد لە بەرەبایانەوە تاوەکو شەو لە هەندێک کات نمەباران و لێزمەباران بوو لە ناوچەکانی سنووری پارێزگای سلێمانی لە هەندێک شوێن تەرزە دەباری بەڵام شەوی ڕابردوو بەفربارین چیای گۆژە و ئەزمەری گرتەوە وەک دەبینن چیای ئەزمەر سپی پۆش بووە جگە لە ئەزمەر لە هەندێک شوێنی دیکەی سنووری پارێزگای سلێمانی بە هەمان شێوە بەفرباریوە وە ببینن ئێرە دیمەنێکی جوان و دڵڕفێنی هەیە تەم سەرچیای ئەزمەر و گۆژەشی گرتووە بە هەمانشیەوە بەفر لە چیای ئەزمەر هەیە بە پێی پێشبینیەکانی کەشناسی بێت ئەمڕۆ کەشوهەوا سەقامگیر دەبێت ڕەنگە لە هەندێک ناوچوو لە هەندێک کاتدا ئەگەری نمەبارانی هەبێت بەڵام بە پێی ئەو جەوەی کە هەبێت کە ئێستا هەیە کەشوهەوا ساماڵە ئاسمان ساماڵە و ئەزمەر جارێکی دیکە و لە بەهاردا پشتێنەی سپی بەستووە بۆ سلێمانی.